ڕێگەم پێدەی ڕێگەم بە زەردەخەنەکانت کەم بەڕاستی، بزەکانی چاوت بە قاقا، ئەو دڵە پڕسۆزەی کە لە مێژە خامۆشت کردووە، چرای سۆزمی بۆ داگیرسێنم. ئەمەوێ ببم بە باوک، بە برا یا مەعشوق بۆت، ئەمەوێ تەنهایت بۆ ڕاونێم و نەیەتە ڕێت، بەڵێن بە کە ڕێم بیت، هیچ نەبێت بە خەیاڵ قردێ لە سوورەکانی مناڵی بدەمەوە لەسرت، بە خەیاڵیش بێت پێڵاوەکانت و گۆرەویەکانت لە پێ بکەم و کڵاوە سوورەکەت بکەمەوە سەر و باوەشێکت پیاکەم تا گەرمی جەستەم هەموو گیانت بتەنێ و ئەم زستانە سەرماد نەبێ. ڕێگەمە دەیدیان نا ئەی لە ئاوڕۆنتر لە ڕۆحێکی سپی و نادیار پاکتر. ڕێگەمە دەیت وشەکانمت بۆ ڕابخەم، سۆزەکانم کەمە چەرچەفێکی تەنکتر لاو، شەوت بسپێرم بە ڕەنگەکانی پەپولە کە سپێدان چاوت کردەوە پێش ڕۆشنای ڕۆژ. من پێت بڵێم بەیانیت باش، پێم بڵێ ڕێگەمە دەیت